سەبارەت بە ڕێوەڕسمی یادی 31 ساڵەی کیمەباران کردنی گوندەکانی عسکەر و گۆپتەپە و قەڵاسێوکە لەلایەن ڕژێمی بەعسەوە لە 3 ئایاری ساڵی 1988. ئاری لوقمان پەیامنێری کێنێن لە ئەزلایڤێکدا زانەری زیاترە خاتە ڕوو. سڵاوتان لێ بێ، ئەم کاتتان باش. دیارە وەک لە گەشتەکانی پێشوو ئاماژەمان پێکرد ئەمڕۆ مەراسیمی 31 ساڵەی کیمیای بارانکردنی گوندی گۆپتەپە و عسکەر و ناوچەی قەڵاسێوکە بوو. دیارە یادەکە ساڵانە بە لەسەر ئەرکی کە سوکاری شەهیدان بەڕێوە دەچێتەوە، ساڵانە ژمارەیەک لە بەرپرسان سەردانی عێراقن و چەندین بەڵێن بە کە سوکاری شەهیدان دەدەن، بەڵام تەنە هەر لە مەراسیم و یادەکانە و دواتر تا ساڵێکی ترە و بەرپرسانە نا بەڵێنەکانیان جێبەجێ دەکەن، نە سەردانی کە سوکاری شەهیدان دەکەن و ئەمەش بۆ بەنیگەرانی لەوان. ئێستا ئێمە بۆ وەرگرتنی زانیاری زیاتر و لەسەر داواکاری کە سوکاری شەهیدان بەڕێز شایان ئاسکاری کە خۆی خەڵکی ئەم سنوورێ و ئەندامی فراکسیۆنی گۆڕانە لە پەرلەمانی کوردستان ئەمڕۆ بەشداری کردووە لە مەراسیم و یادەکەدا لە گوندی گۆپتەپە. بابزانی بەڕێزیان ئەو داواکارانی ئاراستەی ئەم کراوە، ئەو چەشو گرفتانی کە هەیە لە ڕێگەی فراکسیۆنەکان و لە پەرلەمانی کوردستان بەدواداچوونی بۆ پرە چیە. شایان خانەگەر، فەرمی تێرە، سڵاو لێ بێ. بەڕێزە پێمان بڵێ ئەمڕۆ کە سەردانی ئەم ناوچێت کرد کە ناوچەی خۆتانە و وەکو ئەندامیشی پەرلەمانیش کە تۆ نوێنەری خەڵکی، داواکاری کە سوکاری شەهیدان چیە و تا چەند ئەم ناوچەیە لە ئاسی پێویستە خزمەت کراوە لەلایەن حکوومەت؟ سڵاو لە ئازیزان هەموویان. لە ڕاستیە من تەنها لە مەراسیمەکانە سەردانی ئەو ناوم نەکردووە، بە حکمی ئەوەی خەڵکی ئەو دەڤەرم بەردەوام سەردانی ئەو ناوم کردووە، عسکەر، سوورقاوشان، گۆپتەپا. کە سوکاری شەهیدان بەڕاستی داواکاریەکانیان ڕەوایە کە تا ئێستا بە جێی خۆی نەگەیشتووە، بەڵام خۆشبەختانە داواکاری پێشکەش بە پەرلەمانی عێراق داواکاری پێشکەش بە حکوومەت کردووە کە 5 داواکاری پێشکەش کردووە بۆ قەرەبوکردنەوەی کە سوکاری ئەنفال کراوان و زەرەرمەندەکان ئەوانەی لە کاتی بەعسە لە بەغدایە چاوەڕی ئەوەی دەکەن کە لیژنەک لە حکوومەتی هەرێمی کوردستان پێک بێ هەتاکو بەدواداچوون بکەن بۆ ئەو زەرەرمەندانەی سەردەمی بەعس و قەرەبوو بکرێنەوە. ئەم سنوورە ئەو ڕێگایی کە جەنابی پیا هاتی، ڕێگاکەیان زۆر بێکەڵک بووە لە زۆربەی گوندەکان، کێشەی هەیە لە قوتابخانەکانیان، لە داخستنی قوتابخانەکانیان، لە گۆپتەپە وە خۆیان ئاماژەی پێکەن کێشەی کەرتی تەندروستیان هەیە. بەڕێز دێ بەڵێنی چیان پێدەی و چیان بۆکەی لە پەرلەمانی کوردستان چۆن بەدوای ئەم کێشە و گرفتانە هاچن کە چارەسەر پێ؟ ئێستا کە لە ناو خەڵکەکە بووم، دیار بوو گلەیی و داواکاری زۆریان هەبوو. ئەمن پێم گوتن کە یاداشتێکی بنووسن هەربی دەنە دەستی خۆم لۆی ئەمن لە پەرلەمان بەڕەسمی ئیشی لەسەر بکەم، بەڕاستی نەبوونی خزمەتگوزاری تەندروستی و خزمەتگوزاری پەروەردە و کارەساتە لە شوێنێکی وەکو ئاوهای، یعنی ئەتەنها ئەوە بەس نییە تو ساڵانە ساڵی یەک جار بەڕاستی مەچی بکەی و هەموو خەڵک کۆبیتە و جێمان لەو قسانە بی کە 100 جارمان جێلێ بووە. یعنی پێویستە داواکاری خەڵک جێبەجێ بکرێ. ئەمن هەرچی لە توانام دابی، من بەڵێنی گەورە نادەم، بەڵام ئەوەی لە توانام دابی لە پەرلەمانەوە، لە ڕێی پەرلەمانەوە، ئەمن لەسەر سەرم و بەسەر چاوم لۆیان جێبەجێ دەکەم. تەنها پێویست بە سەبر دەکا، چونکە ئەو حکوومەتەیان کار بەڕێکەرە چاوەڕێی حکوومەتی داهاتوو دەکەین تاکوکاری جددی لەسەر بکەین. زۆرسپاس بە بەڕێزێت. ئێمەش بۆ هیوایین کە فراکسیۆنەکەتان بتوانێت خزمەتی کە سوکاری شەهیدان بکا و داواکارەکانیان بگەینێتە پەرلەمان. دیارە ئەمەوێ ئاماژە بۆش کەم ناوچێ وەکو ناوچەیەکی قوربانی دەر و ناوچەیەکە زۆرترین کەسیان ئەنفال کراوە سبەی لە گوندی جەلەمۆر لە بناری خاڵخاڵان. دیارە لە هەرسەر بە قەزای چەمچەماڵە بە هەمان شێوە یادی مەراسیمی ئەنفالی گوندەکە بەڕێوە دەچێت کە لە قۆناغی 4 ئەنفالدا زیاتر لە 470 هاوڵاتی ئەو گوندەش ئەنفال کراون.